قوتابیانی ئازیز ئەمڕۆ دێین باس دەکەین باسی کەرتی دووەم دەکەین لە بەندی هەشتەم کەرتی دووەمی بەندی هەشتەم باس دەکاتن باسی دووبارە گەڕانەوە لە سیستەمی ژینگەی باس دەکاتن با بزانین ئایا ئەو مادانە چی کەوا دووبارە بەکار دێتەوە دەگەڕێتەوە ناو سیستەمی ژینگە شتێکمان هەیە بابەتێکمان هەیە بە ناوی چی بە ناوی سوڕی زیندەی جیۆکیمیایی واتە پێکهاتووە لە چی لە cycle ێک لە سوڕێک کەوا هەم زیندەیە واتە هەم زیندەزانیە هەم جیۆیە واتە جیۆکۆلۆجی هەمیش کیمیاییە با بزانین ئایا ئەم بابەتە باس دەکات بریتیە لە دووبارە گەڕانەوە گەڕانەوەی چی چەند شتێکمان هەیە یەکێک لەوانە کەوا دەمانێت ئاماژەی پێ بکەین چیە ئاوە H2O و هەروەها کاربۆن و هەروەها نایترۆژین، کالیسیۆم، فۆسفۆر، کە هەریەکەیان دەگوازرێنەوە لە نێوان چێ و چێ، زیندەوەران و زەپۆش. بۆ نمونە زیندەوەران پێویستی بە ئاو هەیە، پێویستی بە کاربۆن هەیە، پێویستی بە نایترۆژین هەیە، کالیسیۆم و فۆسفۆر و بێجگە لە ئەوەی کەوا بەکاری دێنێ سەر لە نوێ دووبارە دەگەڕێتەوە چێندەر دەگەڕێتەوە زەپۆش دەگەڕێتەوە چێندەر سیستەمی ژینگە واتە بەشە نازیندوەکانی سیستەمی ژینگەیە و جارێکی تر بەکاردێتەوە لە سوڕێکی نوێدا کەواتە ئێستا فێر بووین ئەم بابەتەکەەوە پێدرێن سوڕی زیندەی جیۆکیمیایی مەبەستی چیە یعنی دووبارە گەڕاندنەوەی چەند چی پێکهاتەیەکی کیمیا یاخود چەند توخمێک یەکێک لەوانە چیە ئاوە یاخود کاربوون یاخود کالیسیۆم یاخود فۆسفۆر یاخود نایترۆژین کە ئەوانە هەرێکیان لە نێوان چێ و چێە لە نێوان زیندەوەران و زەپۆشدا دەگوازرێتەوە و هەروەها چییە ئەم پێکهاتە کیمیایانە چنە مادەی نازیندوون دووبارە دەگەڕێتەوە چێندەر دەگەڕێتەوە سیستەمی ژینگە بەڵام سەر لە نوێ لە سوڕێکی نوێ بەکار دێتەوە. با بێ یەکەم شت ئاماژەی پێ بکەین کەوا چییە؟ دووبارە گەڕاندنەوەی ئاوە. باشە دووبارە گەڕاندنەوەی ئاو بۆ سیستەمی ژینگە کەوا پێی دەڵێن چ؟ پێی دەڵێن سوڕی ئاو H2O یاخود H2O cycle. با بێ یەکەم شت باس بکەین کەوا چییە؟ بزانین ئایا پرسیارێک دێتە پێشمان ئایا ئاو چ گرنگیەکی خۆی هەیە لە ژیاندا؟ تەبعەن ئاو چەند گرنگیەکی هەیە یەکێک لە گرنگەکانی ئاو چییە؟ ئەوەیە کەوا خانەی زیندەوەران هەر چ زیندەوەرێک بیتن خانەی زیندەوەران لە سەدا 70ی تاوەکو سەدا 90ی چی تێدایە ئاوی تێدایە کەواتە ئاو گرینگە لە ژیاندا بۆ چونکە لەشی زیندەوەران پێویستیان بە چ هەیە بە ئاو هەیە هەر خانەیەک نزیکەی سەدا 70 بۆ سەدا 90ی چی تێدایە ئاوی تێدایە ئەمە یەک دوو زۆربەی کارلێکە کیمیاییەکان لە ناوەندێکی ئاویدا ڕوودەدات، واتە ئەو کارلێکە کیمیاییانە کەوا لە تاقیگەدا ئەنجامی دەدەین کەوا زۆربەیان پێویستیان بە چ هەیە؟ بە ئاو هەیە، کەواتە لە چی ڕوودەداتن؟ لە ناوەندێکی ئاویدا، کەواتە لە ناحیەی چی؟ ناحیەی کارلێکە کیمیاییەکان پێویستمان بە چ دەبیتن؟ بە ئاو دەبیتن. ئەمە دوو. سێ، کۆبوونەوەی ئاویش ئایا لەسەر چ شێوەیەکە؟ لەسەر شێوەی دەریاچە، ڕووبار، جۆگەکان، زەریاکان، ڕێژەیەکی سەدی گرنگ لە ئاوی هەسارەی زەوی لەخۆ دەگرێت کە ئەمەش گرنگی هەیە بۆ ژیانی زیندەوەران و هەروەها بۆ ناحیەچی کشتوکاڵی و هەروەها بەکاردێتن بۆچی بۆ زۆر بواری کە وەکو چی وەکو کارەبا ئەو شتانە پێویستمان بە ئاو دەبیتن و بە نسبەت چی ئەمە پرسیارێک بوو کەوا ئاو چ گرنگیەکی هەیە لە ژیاندا گوتمان چەند گرنگیەکی هەیە یەکێک لەو گرنگیانە گوتمان چییە ئاو پێویستە بۆ چونکە زۆربەی خانەکانی زیندەوەران چی تێدایە ئاوی تێدایە کەوا نسبەکەی 70% بۆ 90% ئەمە یەک دوو گوتمان زۆربەی کارلێکە کیمیاویەکان پێویستیان بە ئاو هەیە لۆ چونکە لە ناوەندێکی ئاویدا ڕوو دەداتن سێیەم شت دەرێن چیا دەرێن ئاو لەسەر شێوەی دەریاچە یاخود ڕووبار یاخود جۆگەکان یاخود زەریاکاندا کۆ دەبێتەوە لەسەر چی هەسارەی زەویدا و ئەم ئاوە بەکاردێتن بۆ چەند لایەنێک بۆ زیندەوەران بەکاری دێنن و هەروەها بۆ دابینکردنی چی کشتوکاڵ یاخود لۆ ناحیە چی دابینکردنی وزەی کارەبا. دێینە سەر چی سیاقێکمان هەیە قوتابیان ئەویش ئەوەیە ئایا زەپۆش ئایا زەپۆش ئاو لەخۆ دەگرێتن؟ واتە بێجگە لە زەوی زەپۆش ئەو هەوایە کەوا دەوری گۆی زەویدایە زەپۆش ئایا هەوا ئەوە ئاو لەخۆ دەگرێتن؟ دەرێن بەڵێ ئاو لەخۆ دەگرێتن بەڵام بە شێوەی چیە؟ بە شێوەی هەڵم باشە قوتابیان دەرێن بەڵێ ئاو لەخۆ دەگرێتن واتە ئاو لە زەپۆشیش هەیە بەڵام بە شێوەی چیە؟ بە شێوەی هەڵم و هەوردا هەیە تێبینیەکمان هەیە دەبێت هەندێک ئاو تەبعەن لە چێش هەیە لە لە کەلێنی توێکڵی زەویدا هەیە لە چێ هەیە لە کەلێنەکانی توێکڵی زەویدا هەیە کەوا پێی دەڵێن ئاوی ژێر زەوی ئەو ئاوە کەوا لە خاکدا یاخود لە پێکهاتەی ناوەی تاوێرە کونیردارەکاندا هەیە پێیان دەڵێن چی؟ ئاوی ژێر زەوی. باشە ئەو ئاوەی کەوا لە ئەنجامی باران یاخود لە ئەنجامی بەفر کەوا لە ئاسمان دێتە خوارێ ئەم ئاوە دەچێتە شوێنە ژێر خاک لە ڕێگەی چی کونیرەکانی زەویەوە چی لێ دێتن ئەو ئاوە کەڵەکە دەبێتن و ئەمە پێ دەبێت ئاوی ژێر زەوی کەوا ئەهمیەت و گرنگی خۆی هەیە. دەبا بێین بزانین ئایا پێناسەی سوڕی ئاو بکەین کەوا پێی دەڵێن water cycle بریتیە لە گواستنەوەی ئاو، گواستنەوەی چی؟ ئاو لە نێوان چی؟ لە نێوان کۆگە سروشتیە جۆر بە جۆرەکاندا، کۆگە سروشتیە جۆر بە جۆرەکاندا. تەبعەن لە سوڕی ئاودا چەند کردارێکمان هەیە ئەویش چیە؟ سێ کردارن. باشە یەکێک لەوانە چیە؟ بەهەڵم بوون. باشە ئەمە یەک و هەروەها چیش کەشمان هەیە؟ هەڵمین و هەروەها بارینمان هەیە. ئەم سێیە چ پێک دێنن؟ سوڕی ئاو پێک دێنن. کەواتە گەر لە ئیمتیحانی بۆت هاتەوە ئایا سوڕی ئاو لە چ پێک هاتیە؟ دەبێت لە سێ قۆناغ یاخود بە سێ کرداردا تێپەڕ دەبێتن. ئەوەیان کەوا چیە؟ بە هەڵمبوونە، هەڵمینە و هەروەها بارینە. باشە قوتابیان ئەوەشمان زانی. با بێینە سەر ئەو وێنەیە ئەگەر بێت و ئاماژەیەک پێ بکەین وێنەی چیە سوڕی ئاوە دەبینی هەرسێ کردار لە خۆ دەگریتن هەرسێکی لە خۆ دەگریتن یەکێک لەوانە کەوا چیە بە هەڵم بوونە کاتێک کەوا ئەم دەریاچەیە قوتابیان تەمەشاکەن کەوا ئاوی تێدا گڕ بووە دەبین چی لێ دێتن بەهۆی ئەوی کەوا پلەی گەرمی زیاد دەبێتن چی لێ دێتن دەبێتە هەڵم دەچێت چێندە دەچێتە زەپۆش کەوا چی لێدێ دەبێتە هەور باشە کەواتە ئەوە چوە چێندەر زەپۆش دەبێتە چی دەبێتە هەڵم و وەکو چی لێدێ وەکو هەور لێدێ ئەمە یەک دووەم تەمەشا دەکەن لێرەشدا عینە چ هەیە بە هەڵم بوون هەیە کەوا بێزگە لە دەریاچەکان لە زەریاکانیش چی ئەم ئاوە دەچێتە زەپۆش لە ڕێگای چی لە ڕێگای کرداری بە هەڵم بوون واتە کاتێک کەوا پلەی گەرمی زیاد دەبێتن ئەمە چی لێدێتن ئەم ئاوە وەکو بخار لێدێتن دەچێتە شوێنە دەچێتە زەپۆش ئەوە یەک و هەروە ئەگەر بین باسی بکەین باسی کردارشکە بکەین ئەوی چییە هەڵمینە هەڵمین چیە مامۆستا یاخود چ فەرقی هەیە لەگەڵ بە هەڵم بوون هەڵمین پەیوەندی بە چێ بە ڕۆکەکان هەیە دەبێن ئەم ڕۆکانە تەبعەن چیان تێدا ئاویان تێدا ئەو ئاو زیادە لە ڕێگای چی کرداری هەڵمینەوە چی دێتن دەچێتە زەپۆش ئەویش عینی دەبێتە چی دەبێتە هەور باشە دەبێتە چی دەبێتە هەور کەواتە ئەوە دوو کردار سێیەم کردار چییە کاتێکەوە ئەو هەورە لە ئاسمانە چی لێ خەستەکەی زیاد دەبێت واتە چڕ دەبێتەوە چی لێ دەبێتە هۆی باران بارین کەواتە سێیەمیش گوتمان چییە بارینە کەواتە دووبارە ئەو ئاوە دەگەڕێتەوە چێندەر دەگەڕێتەوە سەر زەوی ئەوە پێ دەبێن چ پێ دەبێن سوڕی ئاو باشە ئەوەشمان زانی پرسیارێک دەکەین ئایا بەهەڵمبوون چ ئەنجام دەداتن و چ کاری تێدەکات قوتابیان دەبێن بەهەڵمبوون واتای چیە یعنی زیادکردنی ئاوە بۆ چێ بۆ زەپۆش واتە بەهەڵمبوون کردارەکە دەبێتە هۆی چی زیادبوونی ئاو بۆ چێ بۆ زەپۆش بەڵام بە شێوەی چ بە شێوەی هەڵمی ئاو واتە بە شێوەی هەور باشە و چ شتێک دەبێتەوە هۆی چ یانی چ شتێک کاری تێدەکات چ شتێک دەبێتەوە هۆی کرداری بەهەڵم بوون دەبێن پلەی گەرمی پلەی گەرمی کار دەکاتە سەر چی بەهەڵم بوونی هەم زەریاکان هەم دەریاچەکان هەم ئاوی سەر زەوی و هەروەها لەشی زیندەوەران تێبینێکمان هەیە دەڵێن 90% ئاوی سیستەمی ژینگە 90% ئاوی سیستەمی ژینگە لەسەر وشکانی دەبێتە چی دەبێتە هەڵم باشە قوتابیان چی لێ دەبێتە هەڵە باشە ئەو ئاوی کەوا لە زەریاکاندا هەیە ئەو ئاوی کەوا لە دەریاچەکاندا هەیە چییە بۆ هۆی لە ژێر کاریگەری پلەی گەرمی دەبێتە چی دەبێتە هەڵم و دەچێتە چ زەپۆش پاشان لەوێ چی دێتە خەستەکە زیاد دەبێتن و سەر لە نوێ دەگەڕێتەوە چ لە ژێر کاریگەری پلەی گەرمی دووبارە دەگەڕێتەوە سەر زەوی. ئایا هەڵمین چییە کە تازە ئاماژەمان پێکرد گوتمان کردارێکە قۆناخکە لە قۆناخەکانی چی سوڕی ئاو دەبێن بریتە لە کرداری دەرچوونی ئاو دەرچوونی چی دەرچوونی ئاو بەڵام لە چی لە ڕێگای دەمیلەکانی گەڵای ڕۆکەکان قوتابیان لەسەر گەڵای ڕۆکەکان بە ڕێژەیەکی زۆر و هەروە بە ڕێژەیەکی کەمی لەسەر قەت چ هەیە؟ کون هەیە، کونی بچوک هەیە، ئەم کونانە پێیان دەڵێن چی؟ پێیان دەڵێن دەمیلە. لە ڕێگای ئەم کونانەوە، لە ڕێگای ئەم دەمیلانەوە ئەو ئاوە چی لێ دێ؟ دەردەچێت. باشە؟ بە شێوەی چ؟ بە شێوەی هەڵم. ئەویش کەنجین، دوای مژینی ئاو لە خاکەوە بەهۆی ڕەگەکانەوە باشە تەبعەن گیانەوەرانیش لەوانەیە بەشداری بکەن لە چی لە کرداری سوڕی ئاو بەڵام بە ڕێژەیەکی کەمتر چۆن بەڵام کاریگەرەکان گوتمان چۆنە کەمترە باشە ئەویش بە مقارنە لەگەڵ چی لەگەڵ ڕۆکدا ئەویش لە ڕێگای چییە گیانەوەران ئاو دەردەکەن لە چ لە ڕێگەی هەناسەدان ئەمە یەک یاخود ئارەقەکردن یاخود دەرهاویشتنەوە باشە کەواتە بەم ڕێگایانە چ دەکەن گیانەوەرانیش لەوانەیە بەشێک بن بەشداری بکەن لە چ لە سوڕی ئاودا. ئاو لە زەپۆشەوە لە ڕێگای چیەوە دێتە خوارێ لە زەپۆش تەبعەن تازە ئاماژەمان پێکرد گوتمان لە ڕێگای چی بارین کەواتە لە ڕێگای بارینەوە واتە باران بارین ئاو لە زەپۆشەوە دێتە خوارێ بڕی ئەو ئاوەی کەوا زەپۆش دەیتوانی بگرێتە خۆ خۆی پشت بە هەندێک نازیندە هۆکاری ژینگە دەبەستێت چین یەکێک لەوانە چییە پلەی گەرمیە ئەوی کەش چییە پەستانی هەوایە واتە لە ژێر پلەی گەرمی و پەستانی هەوا ئەم زەپۆشە ئەم ئاوە لە خۆ دەگرێتن دەبێ هەر کاتێک زەپۆش بە هەڵمی ئاو تێر بوو چی ڕوودەداتن هەر کاتێک زەپۆش بە هەڵمی ئاو تێر بوواتە هەور پڕی کرد لە هەور واتە چڕیەکەی زۆر بوو ئا چی ڕوودا دەبێتە هۆی بارین بارینیش بە چەند شێوەیەکەیە بۆ نمونە بە شێوەی بارانە یان ئەوتێ بە شێوەی بەفرە یان ئەوتێ بە شێوەی چیە تەرزەیە یاخود بە شێوەی چ تەم و مژ ڕوو دەدات کەواتە ڕەنگە لە ئیمتحانی لۆت بێتەوە ئایا چەند جۆرە بارینمان هەیە دەبێت چەند جۆرێکمان هەیە لەوانەیە باران بارین بیتن لەوانەیە بەفر بارین بیتن لەوانەیە تەرزە بیتن و لەوانەشە لە ڕێگای چی تەم و مژ بیتن ئەوە بە نسبەت چی قوتابیان بە نسبەت سوڕی ئاو دێن باس دەکەین باسی سوڕی تر دەکەین کەوا پێی دەڵێن چی سوڕی کاربۆن carbon cycle ئەگەر لەبیرتا بێ قوتابیان ئەمە تازە ئاماژەمان کرد گوتمان سوڕی ئاو لە چەند قۆناغ پێک هاتووە یاخود بە چەند کرداردا تێپەڕ دەبێت وتمان سێ بوو چ بوو بارین و هەروەها گوتمان چییە وتمان بە هەڵم بوون و هەروەها هەڵمین بەڵام ئەگەر کاتێک باسی سوڕی کاربۆن دەکەین پرسیارێک دێتە پێشمان چ کردارێک بنچینەی سوڕی کاربۆن پێک دێنێت ئایا کاربۆن لە چەند قۆناغ پێکهاتووە؟ دەبێت لە دوو قۆناغ پێک دێت یاخود بە دوو کرداردا تێپەڕ دەبێت یەکێکیان کەوا ئاماژە پێ دەکەن چییە ڕۆشنە پێکهاتنە باشە یەکەکیان چییە ڕۆشنە پێکهاتنە بەشداری دەکاتن لە چ لە سوڕی کاربۆن بێجگە لە ڕۆشنە پێکهاتن خانە هەناسەش بەشداری دەکاتن لە چی لە سوڕی کاربۆن کەواتە ئەگەر ئیمتحانی لۆت هاتووە ئایا سوڕی کاربۆن لە چی پێکهاتووە یاخود لە چەند کردار یاخود لە چ قۆناخێ لە چەند قۆناغ دەبێن بە دوو کردار تێپەڕ دەبێ یاخود بە دوو قۆناغدا تێپەڕ دەبێ یەکیان چییە ڕۆشنە پێکهاتنە ئەوی کەشان چییە ئەوی کەشان خانە هەناسەیە لە کرداری ڕۆشنە پێکهاتندا بزانی ئایا چی ڕوودەدات و پاشان دێن بزانی ئایا لە کرداری خانە هەناسەدا چی ڕوودەدا قوتابیان لە کرداری ڕۆشنە پێکهاتندا ڕووەکەکان و لەگەڵ زیندەوەرە خۆژێنەکان باشە کە پێشتر ئاماژەمان پێکرد ڕووەکەکان لەگەڵ چی زیندەوەرە خۆنەژێنەکان خۆژێنەکان ئەم ڕووەکان و خۆژێنانە دوانەئۆکسیدی کاربۆن باشە دوانەئۆکسیدی کاربۆن ئەوە یەک واتە CO2 و زائیدەن H2O واتە ئاو و زائیدەن چی تیشکە وزەی چی خۆر بۆ دروستکردنی کاربۆهیدرات بەکار دهێنن چۆن مامۆستا بۆ نمونە تەماشا بکەن ئەگە هاوکێشەی ڕۆشنە پێکهاتن بکەین CO2 زائیدەن H2O و چی تیشکی خۆر ها بە بوونی چی تیشکی خۆر و هەروە ئەو کە ئەو CO تێکەوە لە زەپۆشەی ئەو ڕۆکە دەیمژیتن ئەو ئێشت و ئۆشکەوە لە خاکێ ئەویش دەمژیتن و زائیدەن بە مژین تیشکی خۆر دەبێتە هۆ ڕوودانی چی ڕۆشنە پێکاتە کەوا چ بەرهەم دێتن کاربۆهیدرات کاربۆهیدرات چیە C six H 12 O six زائیدەن چمان هەیە O two مان هەیە کەواتە چ پەیدا بوو کاربۆهیدرات پەیدا بوو باشە کەواتە ئایا دوانەئۆکسیدی کاربۆن واتە کاربۆن ئایا بەشداری کرد یان نا بەڵێ بەشداری کرد لە کرداری ڕۆشنە پێکهاتن ئەمە یەک ئایا لە کرداری خانە هەناسەدا چی ڕوودەدات دەبێت لە کرداری خانە هەناسەدا زیندەوەرە خۆژێن و خۆنەژێنەکان واتە هەردووکیان لە ڕۆشنە پێکهاتن تەنها دەبێن چی ڕووەکەکان و خۆژێنەکان. باشە بەڵام لە خانە هەناسەدا هەم خۆژێنەکان هەم خۆنەژێنەکان هەردووکیان کرداری خانە هەناسە ئەنجام دەدەن. دەبێ هەردووشیان چ دەکەن؟ ئۆکسجین بۆچی بەکاردێنن؟ بۆ هەڵوەشانەوەی کاربۆهیدرات بەکار دەهێنن لە ناو خانەدا. یعنی کو مامۆستا بۆ نمونە دەبێت C six H 12 O six زائیدەن بەبوونی O two واتە ئۆکسجین چی لێ دێتن؟ ئام بەبوونی ئۆکسجین چی لێ دێت؟ ئەم کاربۆهیدراتە تێک دەشکێ باشە وا عیسێ بکە ئەمە چی ئاگرە ئەمە چی بەنزینە ئەم O two چی دەکات ئەم کاربۆهیدراتە تێک دەشێنێ لە ناو خانە دا تاوەکو چی بیتە تاوەکو ATP بەرهەم بێتن لە ئەنجامدا چ پەیدا دەبێت CO2 و زائیدەن H2O و زائیدەن ATP باشە کەواتە دیسان لە کرداری خانە هەناسەدا CO2 چی دەهات بەشداری کرد کەواتە ئێستا فێر بووین لە سوڕی کاربۆندا چییە چ کردارێک بنچینەی دەبێن دوو شت یەکیان کار ڕۆژنە پێکاتنە ئەوی دیکەش چییە خانە هەناسەیە قوتابیان تەمەشای ئەم وێنەیە بکەن تەمەشا دەکەین دەبینین ئەمە ڕۆکێکە کەوا چ ئەنجام داتن کردار ڕۆژنە پێکاتن ئەنجام دەدا چۆن دەبێن ئەو CO two ی کەوا ئەوە چی دوانۆکسی کاربۆنە دەمژیتن و هەروەها ئەو ئاوەش کەوا لە خاکدایە ئەویش دەمژیتن، بە بوونی چی تیشکی خۆر چ دەکاتن کرداری ڕۆشنە پێکهاتن ئەنجام دەداتن ئەمە یەک دووەم شت ئەو CO two سەرن و دەستۆ زەپۆش کو دەستۆ زەپۆش دەبێت لە ڕێگای چی بۆ نمونە لە ڕێگای سوتاندن باشە سوتانی چی دارستانێکە سوتانی بەنزینە سوتانی گازەکانە بۆ نمونە بەنزین و گازوایل ئەو بابەتانە مۆلیدەیە مەعمەلەکانە کەوا کاتێک کەوا چ دەکەن بە بەنزین یاخود بە گاز ئیش دەکەن چی لێ دێتن ئەم CO two دەچێتەوە زەپۆش باشە لە زەپۆشدا یاخود بە ڕێگای چی کرداری خانە هەناسۆ ئەو CO two دەچێتە چێندە دەچێتە زەپۆش چ گیانەوەرێک خانە هەناسە ئەنجامدا چ ڕۆکێک خانە هەناسە ئەنجام بداتە دیسان لە چ لە زەپۆشەوە دەگەڕێتەوە چێندەر دەگەڕێتەوە ناو چی ناو زیندەوەرە خۆ ژێنەکان. ئەگەر پرسیارێکمان کرد ئایا بەرهەمە دووەمیەکانی خانە هەناسە چین کە تازە لە هاوکێشەکەی ئاماژەمان پێکرد گوتمان هەم دوانۆکسیدی کاربۆنە و هەمیش چییە ئاوە و بێجگە لەو دووش چ کەشە ATP ش پەیدا دەبێتن. زیندەوەرە شیکەرەکان کاتێک ئاوێتە ئەندامیەکان هەڵدەوشێنەوە، ئەو زیندەوەرە شیکەرەوانە کەوا کاتێک ئاوێتە ئەندامیەکان هەڵدەوەشێنن لە ئەنجامدا دوانۆکسیدی کاربۆنیش دەکەوێتە چێندەر دەکەونە زەپۆش. واتە دەتوانین بێن زیندەوەرە شیکەرەکانیش بەشداری دەکەن لە چی؟ بەشداری دەکەن لە کرداری سوڕی کاربۆن بەڵام بە ڕێژەیەکی کەمتر. با بێینە سەر چ عینوانێکمان هەیە، ئایا مرۆڤ چ کاریگەری کردیتە سەر سوڕی کاربۆن؟ ئایا مرۆڤ چ کاریگەری کردوتە سەر چی سەر سوڕی کاربۆن؟ دەبێت لە ماوەی 150 ساڵی پێشتر واتە ڕابردوو چڕی دوانۆکسی کاربۆن لە زەپۆشدا بە ڕێژەی نزیکەی 30% بەرز بۆتەوە. کەواتە ئەگەر بێت و مقارنەیەکەین دەبێت لە ماوەی 150 ساڵی پێشتر واتە ڕابردوو تە مقارنە کردی دەبینین 30% چی 30% دوانەئۆکسی کاربۆن لە زەپۆشدا زیادی کرد. ئەم بەرزبوونەوە لە ماوەی 40 ساڵ ڕابردوودا ڕوویداوە. باشە پرسیارێک دەکەین ئایا ئەم هۆکارانە چین کەوا دەبنە هۆی چی بەرزبوونەوەی دوانەئۆکسی کاربۆن لە زەپۆشدا؟ چ شتێک وا کردووە کەوا ڕێژەی دوانەئۆکسی کاربۆن لە زەپۆشدا زیاد بکاتن؟ چەند شتێکمان یەک، چالاکیەکانی مرۆڤ بەرپرسیاری ئەم بەرزبوونەوە لۆ چونکە کۆمەڵگای پیشەسازی دروست کردووە بۆچی؟ بۆ ئیشکردن پێویستی بە وزە هەیە بۆ نمونە چی کردیە ڕێژەی مەعمەل زیادی کردیە ڕێگەی ڕێژەی کارگەکان زیادیان کردووە و هەروە ئەم کارگانەش پێویستیان بە چی بە سوتەمەنی هەیە ئەمە یەک و هەروە بەکارهێنانی ئۆتۆمبێل کەوا دەبینی ڕێژەی زۆر ئۆتۆمبێل بەکاردێنی کەواچی ئەمەش ڕێژەی دوانۆکسی کاربۆن زیاد دەکاتن ئەم وزەیەش لە ئەنجامدا چ دەبیتن دەبێتە هۆی چی سوتاندنی سوتەمەنی بە بەربوو خەڵوز و نەوت و گازی سروشتی و شتێش کەشمان ئەوی چیە سوتاندن و لابردنی ڕۆک دوانەوسی کاربۆن بۆ زەپۆش زیاد دەکاتن کەواتە سوتاندن بۆ نا سوتاندنی بەنزین یاخود سوتاندنی گازەکان یان زۆر بەکارهێنانی ئۆتۆمبێل ئەمانە هەموو ڕێژەی چی دوانەوسی کاربۆن لە زەپۆش زیاد دەکاتن یاخود دەبینی چیە لەناوبردنی ڕوەکەکان چ دەبیتن وا دەکاتن ڕێژەی دوانەئۆکسی کاربۆن زیاد بی بۆ چونکە ئەم ڕوەکانە ئەگەر هاتوو ڕێژەیان زۆر بێت ئەوە دوانەئۆکسی کاربۆن چ لێ دەکەن هەڵدەمژن ئەگەر ڕوەک نەبیتن ئەوە دوانەئۆکسی کاربۆن لە زەپۆشدا پەنگ دەخوات. سیارشکەمان هەیە ئایا سوتەمەنی بە بەربوو چۆن دروست دەبێتن دەبێن پێک دێتن لە پاشماوەی زیندەوەران باشە ئەویش لە ڕێگای چی شیبوونەوە پەستان پلەی گەرمی ئەمە چیان لاتە گۆڕاون بۆچی بۆ گەردی ئاندامی پڕ لە وزە کە پێیان دەبێن چی پێیان دەبێن سوتەمەنی بە بەربوو بە سوتاندنی ئەم گەردە نەشدا وزەکە چی لێ دەردەپەڕێت و دوانەئۆکسی کاربۆن دروست دەبێت. سوڕشکەمان هەیە قوتابی ئەویش پێ دەڵێن چی سوڕی نایترۆژین کەوا nitrogen cycle بریتە لە چ لە ڕێڕەوی ئاڵۆزی کە نایترۆژین دەیگریتە بەر لە ناو سیستەمی ژینگەدا بۆچی هەموو زیندەوەران پێویستن بە نایترۆژین هەیە دەڵێن چونکە گرینگن بۆچی گرینگن بۆ دروستکردنی هەم پڕۆتین هەمیش ناوکە ترشەکان ناوکە ترشەکانیش مەبەستمان چێت DNA و RNA 78% ی گازەکانی زەپۆش پێک دێنێت. چ پێک دێنێت؟ نایترۆژین. واتە 78% ی گازەکانی زەپۆش چییە؟ بریتیە لە نایترۆژین. و ڕوەک لە توانایدا هەیە ڕاستەوخۆ نایترۆژین لە بەرگی زەپۆشدا وەرگریت و سوودی لێ بینێت، بەڵام بە کرداری چی؟ چەسپاندنی نایترۆژین ئەو کاتە سوودی پێ دەگاتن. چەسپاندنی نایترۆژین چیە قوتابیان؟ بریتیە لە کرداری گۆڕانی گازی نایترۆژین بۆ چی؟ بۆ نیترات واتە نایترۆژین دەبێتە چی؟ دەبێتە نیترات. کەواتە ئەگەر لۆت هاتوو لە ئیمتحانی چەسپاندنی نایترۆژین چیە؟ بریتیە لە کرداری گۆڕینی چی؟ نایترۆژین بۆ نیتراتە. پرسیارێکمان هەیە زیندەوەران پشت بە چی دەبەستن بۆ کرداری چەسپانی نایترۆژین؟ تەبعەن دەبێن پشت بەو بەکتریایانە دەبەستن کەوا توانای گۆڕینی گازی نایترۆژینیان هەیە بۆ شێوەیەک کە بتوانن بەکاری بێنن. کەواتە ئەگەر لۆت هاتەوە ئایا زیندەوەر پشت بە چی دەبەستێتن بۆ کرداری چەسپانی نایترۆژین بە تایبەتی ڕوەکەکان؟ دەبێن پشت دەبەستێتن بەو بەکتریایانەی کەوا لە توانایاندا هەیە چ بکەن؟ نایترۆجین بگۆڕن بۆ چی؟ بۆ نیترات. چ شتێک دەبێتە هۆی گۆڕینی گازی نایترۆجین بۆ نیترات؟ دەبێن چەند کۆمەڵەیەک جیا لە بەکتریا کەوا پێیان دەڵێن بەکتریای چەسپاندنی نایترۆژین باشە کار دەکەن بۆ گۆڕینی گازی نایترۆژین بۆ چێ؟ بۆ ئامۆنیا پاشانیش دەبێتە چی؟ نیتریت و پاشانیش دەبێتە نیترات کە ڕۆکەکان دەتوانن بەکاری بێنن واتە بە کورتی ڕۆک ناتوانێت ڕاستەوخۆ ئەو نایترۆژنە بمژیتن بەڵکو لە ڕێگای بەکتریاوە دەگۆڕێتن بۆچی بۆ نیترات ئینجا ئەو کاتە سوود لەو نایترۆژینە وەردەگریتن بەکتریای چەسپاندی نایترۆژین ئایا لە کوێ هەیە ئەم بەکتریا دەبێت لە خاک لەسەر ڕەگی هەندێک بە ڕۆکەکاندا هەیە وەکو چ جۆرە ڕۆکێک فاسۆلیایە پۆرکەیە وێنجە دا دەژین کەواتە پەیوەندێکی چ هەیە سوودگۆڕکی هەیە باشە ئەو خۆراک بۆ دابین دەکات شوێنی بۆ دابین دەکات ئەویش نایترۆجینی بۆ دابین دەکات کەواتە پەیوەندەشی سوودگۆڕکیە بە جۆرێک ڕەگی ڕۆکەکە شوێنی مانەوە و کاربۆهیدرات بۆ بەکتریاکە دابین دەکەن لە مقابلدا بەکتریاکە چی بۆ ئەو ڕۆکە دابین دەکات دەبێن نایترۆجینی بۆ دابین دەکات کەوا ئەو نایترۆجینە دەگۆڕێتن بۆچی بۆ نیترات چێ وای کرد نایترۆژین بگۆڕێت بۆ نیترات دەبێت ئەم بەکتریایە دووبارە گەڕانەوەی نایترۆژین چیە؟ چ مادەیەک نایترۆجنی تێدایە ئەگەر بێت و باسی بکەین تەبعەن چەند شتێک یەک لەوانە پاشماوەی زیندەوەران باشە پاشماوەی زیندەوەران و هەروەها پڕۆتینەکان و هەروەها ناوکە ترشەکان و هەروەها میز و و هەروەها پاشەڕۆ مردنی گیانەوەران هەمویان چیان تێدا نایترۆجینیان تێدایە تێبینێکمان هەیە دەبێن زیندەوەرە شیکەرەکان لاشە و پاشەڕۆیەکان شی دەکاتەوە ئەو کاتە چی دەکات دەیگۆڕێت بۆ چ بۆ ئەمۆنیا NH3 واتە بەهۆی چی؟ بەهۆی کرداری بە ئەمۆنیا کردن. بە ئەمۆنیا کردن چییە گەر بێت پێناسەیەکەین بریتیە لە کرداری شیکردنەوەی لاشە و و هەروە پاشماوە زیندەوەران لەلایەن چی لەلایەن زیندەوەرە شیکەرەکان پاشان دەرچوونی ئەم نایترۆجینە بۆ چ بۆ سیستەمی ژینگە لەسەر شێوەی چییە لەسەر شێوەی NH3 واتە ئەمۆنیا واتە گەڕانەوە و چوونە ناوەی نایترۆژینە بۆ چێ بۆ سیستەمی ژینگە. بە نیترات کردن ئەگەر بێت و پێناسەی کەین بریتیە لە کرداری مژینی ئەمۆنیایە ئەویش لەلایەن چێ بەکتریای ناو خاک. پاشان چ دەکاتن ئۆکساندن ڕووداتن بۆ چ بۆ خوێیەکانی نیتریت و نیترات باشە کێ ئەو ئیشەی ئەنجام دەدا گوتمان زیندەوەرە شیکەرەوەکان هەروەها داخوراندنی ئەو بەردانەی کەوا بە نیترات دەوڵەمەندن دەبێتە هۆی چی دەرچوونی خوێیەکانی نیترات بۆ چێ بۆ زەپۆش تێبینێکمان هەیە ڕۆکە کان خوێیەکانی نیترات بەکاردێنن بۆچی بۆ بەرهەمهێنانی ترشە ئەمینەکان کرداری پێچەوانەکردنی نیترات کردنیش چێ کرداری گەڕانەوەی نایترۆجینە بۆ زەپۆش ئەویش بەهۆی چی بەهۆی هەڵوەشاندنەوەی نیترات لەلایەن چێ لەلایەن بەکتریای ناهەوایی تێبینێکمان لێرەیە ڕۆکان دەتوانن خوێیەکانی نیترات لە خاکدا بمژن بەڵام گیانەوەرەکان ناتوانن باشە بۆیە گیانەوەرەکان نایترۆجینیان دەست دەکەوێت لە ڕێگەی خواردنی ئەم ڕۆکانە و هەروەها گیانەوەرانی دیکە ئەمەش وێنەی چییە وێنەی دووبارە گەڕانەوەی نایترۆجینە کەوا وا دەردەخاتن تەمەشا دەکەین دەبینین ئەوە کاتێ ئەم گیانەوەرە دەمرێتن یاخو میز و پاشەڕۆیەکانی یاخە ئەو ڕۆکانە کەوا دەمرن چیان لێتن شی دەبێتەوە لە ڕێگای چی زیندەوەرە شیکەرەکان پاشان بەهۆی بەکتریای چی بەکتریای چەسپاندنی نایترۆجین دووبارە دەگۆڕێتەوە بۆ چ بۆ ئەمۆنیا لە ئەمۆنیاش دەبێتە نیترات بەڵام بە چ کردار بە کرداری نیترات کردن و پاشانیش ئەگەر هاتوو ئەو نیتراتە هەڵوەشێتەوە دەبێتەوە نایترۆجین بۆ زەپۆش. قوتابیان بەم شێوەیە کۆتاییمان بە کەرتی یەک کەرتی دووەمی بەندی هەشتەم هینا تا کەرتێکی تر بەخواتان دەسپێرین.